ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ماهی تابانی منی تۆ دڵ و گیانی منی هاوسەری ژیانی منی چەنە جوانی تۆ چەنە جوانی چەنە جوانی تۆ چەنە جوانی. تۆ ڕابەری زەماوەندی لە دڵم و کەسیەباندی شیرینەر بە وێنەی خاندی گوڵم پیرۆز بێ پەیوەندی ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ماهی تابانی منی تۆ دڵ و گیانی منی هاوسەری ژیانی منی چەنە جوانی تۆ چەنە جوانی چەنە جوانی تۆ چەنە جوانی. هەر تۆ ڕووگایەوی نەمی تۆ گوڵزار و پەرژی نەمی هێزی دەستی بەتی نەمی تۆ ژیان و ژینی منی ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ئەو چاو خومارە ئەو مەزەدارە شێتی کردوومە بە لەنجەولارە ماهی تابانی منی تۆ دڵ و گیانی منی هاوسەری ژیانی منی چەنە جوانی تۆ چەنە جوانی چەنە جوانی تۆ چەنە جوانی. هەڵسە با بڕۆین وا سەعاسێ و لە چی ئەترسی دەمانچەم پێیە و دەمانچەم ناوێ و لوولەکەی تەنگە و ئاربیجیم گەرە عاشق بە جەنگە و ئاربیجیم گەرە عاشق بە جەنگە و پەریەکە دەی پەریەکە بۆ پەریە چاو مەسەکە پەریەکە دەی پەریەکە بۆ پەریە چاو مەسەکە لە ماڵ دێیتە دەر دڵ شەیدا مەکە لە ماڵ دێیتە دەر دڵ شەیدا مەکە. دوێ شەو سەعات سێ دەمەو بەیانی لە دوای دوو ساڵۆ بوومە میوانی دەقەی درگام دا و درگاکەی کردۆ هەرچی ئازارمە و لەو بیرۆ بردۆ هەرچی ئازارمە و لە بیرۆ بردۆ بەری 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 بەریەکە دەی بەریەکە بۆ بەریە چاو مەسەکە بەریەکە دەی بەریەکە بۆ بەریە چاو مەسەکە لە ماڵ دێیتە دەر دڵ شەیدا مەکە لە ماڵ دێیتە دەر دڵ شەیدا مەکە. سڵاوێک سڵاوێک بە قوڵایی ناخی برینەکانی گەل و نیشتمان، بە قوڵایی ناخی زرێبار و بەحری ورمێ و وان. هەروەها پیرۆزباییەک بە لوتکەی قامەت ڕاستی وڵات شاهۆ و قەندیل و قەلەبەرد. ئاراستەی سەرجەم میوانە بەڕێزەکان لە هەر شوێنێکی ئەم وڵاتەوە هاتوون هەمووتان بەخێر بێن سەر چاومان لەلایەن ئەندامانی کۆڕی مۆسیقای نەورۆزی مەریوان خۆم هونەرمەندی پایەبەرزی شاعرە جوانەکەی مەریوان مامۆستا ناسری ئیلبەگی مامۆستا ئەرکانی ئەمینی هەروەها کورت فیلمی شارە جوانەکەی مەریوان کاکە هیوای مەحمودیان کاکە موسعەبی خۆشەویست سدابەرداری مەهیار موزیک بەخێراتن بە هەمووتان ئەڵێن بەخێر بێن سەر چاومان ساڵی تازەتان ان شاء اللە پیرۆز بێت لە خوداوەندی مەننان داواکارم کە ئەم ساڵ و هەموو ساڵێکتان پڕ کات لە شادی و بەختەوەری. ئاگری نەورۆز ئاڵایە سەرهەڵدان و بەرخودان، ئاگرێکی وا بەتین شەوقی دا لە ئاسمان، ئاگرێک ساردی بەزێن بیبەزێنێت ڕێبەندان، تا کۆڵبەری ژێر هەرەس بزەی بێتە سەر لێوان، نانا هێندە بەهێز بێت گڕی بدا لە شێوان، بەشکو بتاوێ بەفر لەش نەمێنێت لە ژیان، ساڵ نەبوو نەورۆزی کورد نەبێت بە شین و پرسان، ڕاکەن ڕاکەن کۆ ببن و کۆی کەن و دار و پووشان، ڕاکەن ڕاکەن کۆ ببن و کۆی کەن و دار و پووشان، تاکو سەرما نەمێنێت بێتەوە لێو بە قسان. ئاگری نەورۆز ئاڵایە هیمای ئاشتی خوازیە، کیژ و کوڕانی وڵات نەورۆز کاتی شادیە، دەست و پەنجەی یەک بگرن ڕەوتی کوردەواریە، نەورۆز جەژنی سەرکەوتن دیاکۆ و خونکاریە، یەکیەتی و یەکڕیزیمان وەکو داواکاریە، با بەس بێت برا کوژی فڕێی دەین چینایەتی، ئاشتی و پێکەوە ژیان بنکەی مرۆڤایەتی، بەشک و ئاگر گڕیدا غەل و غەش قینایەتی. وەرن خەڵکانی جیهان لە ژێر ئاڵای ئینسانی دنیای کۆنا بگۆڕین بۆ ژینێکی یەکسانی وەرن خاڵانی جیهان لە ژێر ئاڵای ئینسانی دنیای کۆنا بگۆڕین بۆ ژینێکی یەکسانی با کێڵگەکان بکێڵین گەنمی تیا بپژێنین چیتر لەسەر نان و نەوت خوێنی یەکتر نەڕژێنین دەبا برکە هەورەکان کۆبکەینەوە لە شوێنێ هێندە باران ببارێ قاتی و قڕی نەمێنێ لاپەڕەی ڕۆژنامەکان نەڵێن کێ مرد لە برسا منداڵەکەی لەبار چوو ژنی داماو لە ترسا. بە ئیفتخار خۆتان هەمووتان چەپ دەست بەرزەوکەنەوە چەپ یاخوا هەمیشە ئاوا لە شادیا بن سڵاوتان لێبێت. فانوسەکان پڕ لە نەوت ئاژۆ دابگرسێنێ ئەمان لام کاروانە کەسێ بەجێ نەمێنێ بەڵگەی ڕەشی چەوساندن مۆری قەدەغەی لێدەین سکەی ئەشق و ئازادی دەبا ڕەواجی پێدەین ئیتر لە یەکدا بڕان دژی یەکتر بەسیەتی بناغەی ئەم جیهانە دانێین بە خژ یەکیەتی بناغەی ئەم جیانە دانێین بە خژ یەکیەتی دیواری زیندانەکان فەتار فەتار داڕزێ ژانی نەبێ لە ژێر بار زوڵم و ستەم داخزێ شانی نەبێ لە ژێر بار زوڵم و ستەم داخزێ. مەرگ و هەڕەشە و تیرۆر تەنیا خەونێ ببێ و بەس مەرگ و هەڕەشە و تیرۆر تەنیا خەونێ ببێ و بەس نە کەس کڕیاری ببێ و نە کەس بفرۆشێ قەفەز نە کەس کڕیاری ببێ و نە کەس بفرۆشێ قەفەز شەڕ و ئاگر ڕاوەستێ کارخانەی چەک داخرێ نەبێ هێچ گوڵێکی سوور لە ژێر پۆتی نەڵوەرێ نەبێ بکرێ بە تابوت تەختە و دار و دەروازە بێتەوە لەو پەڕی شەر شەل و کوێر و جەنازە کوان و بۆ سووتاندنی دنیای کۆنە بەرپاکەین لە خۆڵی مێژی مێژوو دنیای تازە بیناکەین ئەرێ تۆ توانی ئەم جیهانە بگۆڕی بێ ئەوەی لەم کایەدا تاکە گوێزێ بدۆڕی. ئەگری نەورۆز ئاڵایە هیمای ئاشتی خوازیە ئەگری نەورۆز ئاڵایە هیمای ئاشتی خوازیە کیژ و کوڕانی وڵات نەورۆز کاتی شادیە. دەست و پەنجەی یەک بگرن ڕەوتی کوردەواریە نەورۆز جەژنی سەرکەوتن دیاکۆ خۆنکاریە یەکیەتی و یەکڕیزیمان وەکو داواکاریە با بەس بێت برا کوژی فڕێی دەین چینایەتی ئاشتی و پێکەوە ژیان بنکەی مرۆڤایەتی بەچک و ئاگر گڕیدا غەل و غەش قینایەتی. بەسە تا خانەی دڵم لە دڵم مەکە زوڵم تۆ لە ڕووم دڕک و داری من لە ڕووت باخچەی گوڵم جودایی تۆ مردنمە لەوەیە ترس و سڵم دەخوێنم بە یادی تۆ بولبولم لەسەر چڵم. گڕم گرتۆ لە دووریت داگرم پشکۆ و کڵم وا نەزانی بیرم چووی لە ئەوینت غافڵم. کە زوڵفت دەکەی شانە چاوت ڕەشی قەترانە هەنیەت مانگی نێوانە شێتت کردوم شێتانە پێک نایەم لەگەڵ عەشقت لەگەڵ ئەو کۆخەمانە وەرە بە قوربانت بم دەنگت ساز و کەمانە.